چەکدار بەڵێ. کێو ناوی لێ ناوی والله باوکم باوکێ هەرێ باوکی وەختی خۆی چەکدار بووە بەڵێ بەڵێ پێشمەرگە بووە بەڵێ. لەشی ساق بێ و تەمەند درێژ بێ سلامت بەچی و سەرقاڵی کاک چەکدار بەخوای هەر ئیش و کار ئیش و کار بەڵێ. بازار چۆنە والله باش ئێوە چۆن هاتوونە فامیلی وەڵڵە ئەو برادەرەتە والله هەر برام براتە؟ سەردانیێرە والله ئەی بۆچی ناتە لامان وەرە لامانە سڵاوە لێ بێ باش ناوی بەڕێز سپاس دەکەم سلامت کاک زاهیر بەچیەوە سەرقاڵی کاک زاهیر والله شکاری ڕۆژانە ئیشوکاری ڕۆژانە دایم ئاو بەیەکەونە و چوتە برایە دایمە بڵێ خۆ دوانە نین جەمک نین من گەورەترم لەوە باشە تەمەند درێژ بن ئیشەڵڵا بۆ هەموو شوێنە هەراوە بەیەکەون بەڵێ زۆربەی شوێنەکان پێویست بێ لەگەڵ خۆم ئەو هینەیە ئەو پەنجی پێشینانی ئەڵێ برا لە پشت برا بێ مەگەر قەزا لای خوا بێ دایم ئەوە لە پشت یەکتر بن ئیشەڵڵا زۆر سپاس زۆر سپاستانەکەم شتێک خۆشم بۆ باسکەن یادگارەیەکی خۆش ئاوا دایم بەیەکەون شتی خۆشیش ڕۆیە تۆ شتێکم بۆ باسکەی شتێکم بۆ باسەکە وەڵێ لە ساتە نازانم بێرە من بە تەمای دوو بەسەر هاتم ئەمە هەر یەکیشە بۆ باز ناکەن سەراتی شتێکی ڕۆژانەکە بەیەکەون ئەها شتی خۆش ڕۆیە پێی پێەکەنی یان جاری وا هەیە شتێک ڕۆیە دوای فترێک بیرتەکەێتەوە پێکەنینە بۆ و مەنزەرەیەک والله بەس لە ئێستادا ڕاستی شتێکی وە من باشە نوکتەیەک لەسەر و پێکەوە هاتنە دەرەوە هەموو جارێک هەلستم بخومەگۆ ئامادەکاریەکەم بچمە دەرەوە ڕێک براکەم ئامادێ دەرێ منیش دێ با پێکەوە بڕێ منیش دێ بۆ بە مناڵیش هەروە بووە بڵێ بە مناڵیش کە تۆ چیدە دەرەوە تەکیدم گریاوە بەدواتە دەی تەمەند درێژ بن ئیشەڵڵا لە شتان ساق بێ پرسیارێکتان لێ دەکەم وەڵامەکەتان زانی دەبنە خاوەن خەڵەت ئەگەر نەشتان زانی ئەو کوڕە جوانە ئەبێ شتێکی خۆشم پێشکەشکە باشە ئەخۆ حەزرکە دوای دەڵی نایزانم باشە وەڵای درگەیت بخواتە بچووکترین ئێسک دەکەوێتە کوێی جەستەی مرۆڤەوە ناو گوێچکە گوێچکاڵێتەوە اختیارتان نێمە نامەوێت ئەکیدی ئەچیدم بەس حەزەکەی بڵێتەوە گوێ لووت پەنجە گوێ شاوڕەم دەستان خۆش ئەو دوو برا زیرەکە خەڵاتێکم پێبن بۆیان فەرموو ئەو یەکێکیان بۆ لە بەشی ناوەشە دەست خۆش چۆن ئەو زانیاریە دەزانی بەرەوەی من مامۆستام مامۆستای لە شستاق بێ سپاس دەکەم مامۆستا چوانەیەکی مامۆستای خۆی ئایتیم تاوا کردو پرۆگرامین بەڵام زانست و کاری ئەوانە هەر شتێک بیانی شارەزایی لێ هەیە زۆر چاکە لە شتان ساق بێ زۆر خۆشحاڵ بوو بەرنامەکانی ئێمە دەبینن ئێوە پێتان چۆنە مایکە سوورەکە مایکە سوورەکە پێتان چۆنە والله شتێکی زۆر جوانە یعنی بەرنامەیەکی پڕاو پێ بە پێستی خۆی زۆر سپاس دەکەم بەرنامەیەوە هەبێتن زۆر باشە کۆمەلگاکە دەوڵەمەندتر دەبێت لە ڕووی زانیاری پێگەیشتن و بەرە پێشچینەوەە ئەوش جێگای دەستخۆشیە زۆر سپاسانەکەم سپاسی ئەوش دەکەم هیوادارم سەرکەوتوو زۆر سپاس دەستان خۆش بێ زیاتر تەمەند درێژ بن ئیشەڵڵا ئەو دوو برایە زۆر خۆشحاڵ بووم کاتێکی مەزاندا لە ئەرۆڵە فەقیرە نێزانی چی بکە ئەها وەڵامەکەی نەزانێ وە شتێک خۆشم بە باسکە هەر بۆم باسکەدەی والله هیچی باشە هەر لە خۆشییا بن زۆر سپاس کاتێکی خۆش خواتان لەگەڵ